Ciao Reven, jak du se čuar? Čipkejn, hamu man Real Madrid bude kazarin. همو من ريال مدريد بونا قرزارين خطاي من نية خطاي من نية جماعتي أولى خطاي من نية بيم وطن كورا كاكا والله أما جاري أما الدوان أما السيان أما الدا زور جار هستك ياريا كان نظر من زيك لا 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 لويك فيلم بي لويك فيلم بي زياتر وكولا راستي زور جار هستا که یاری کان نزیک لوی که فلیم به و کو راستی اما اوت من ریال مدریت نزنم اما اوت من ریال مدریت جمعک باش یاری که سرکوه بیز دقیقه باش یاری که بس نمبینی و تو با دو سه دقیقه یاری بینی تو من غلطم کرد دانی پیانیم تواو مجاری تیانیه بس والله ریال مدریت آخر او معقوله آخر هندرانی ریال مدریت او چیه کاکا ايو تشي تاني ولن فرقانا براستي سيدا براستي هموما هندراني ريال مدريد زور زور داوي لي بردن تان ليكم اما همو يا ريك نبي داوي لي بردن لي ايوبكم اما تشي كاكا ام بومبي اتوميه بو او ندواكو بو لخولكي نويا بيرتاكو تو غولكن بيب غوارديولا آخر بابا سیمان سینه کم جاره بابا مثلا موضوع ریال مدرید وط من ریال مدرید مهمی لیاری زانکانه ام شو بنزیمش باش سوپر نبو مدریش سوپر نبو وینیسیوس زور باش نبو بلا هم سیده که لو لاو رودریگو اگه نتا ناو کامافینگا اگه نتا ناو یاری اکو بو حالا جره توانه والله هل گرانوی یاری بز لخویانید والله يا اخوا بيروس تام بي او او تشامبيونز ليغ يجي الحساب كان العالم من هو والله افرم كاك يعني اما شي اما جارك دوان سيان اما او اما نحزن بوهم وكشي وبفاي خو ها نبي هيج قليله لا لا بي كانوا لمش تعنب كي بفاي خو هاتوا سيدك ياري كي باش شكل ها انا ياري كي زور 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 باش شكل حزم الم رسميه ام رسمي عن جوان ترى يعني نازلم استمن بخوا هندراني اولا قليم لي كان الين الين كاكا تو هر لبرجلون دي ريال مدريد قساكي خو امرو لبرجلون دي ريال مدريد قسم نكت خو امرو من بيش بينيم كن ريال مدريد ادوري خو امرو من وتم كاكا نموت اي اسا او سيركي لقل مانشتر سيتي لقل غوارديولا يا بصفتا باري خرج كردوها آخر سيري كي لقل ريال مدريد آخر والله نازلن بلا بشي براستي بيب غوارديولا ام شو جاري كي كام سال قريك بس مانشستر سيتي يا سر الراي هم او هازارد او هازارد او هازارد غوارديولا بابا سيوبكم غوارديولا بدانيشان دي بروين و رياض محرز ريق ياري كي تسليمي ريال مدريد كر وتمان حتى لتعزيكش يا نوستي نكي بشتيوا نکی گواردیولا کور اما ریال مدریدا کور اما صد جار امی بر بحاله ها اما انا نامرن اما انا ماری حوسرن اما انا کوتایی ها نایا اما یاری اگنیه دوان نیه سیان نیه چوار نیه و تیان والا که اوت من پاری سان جرمن هر ریمونتادای بسر اکره
وتمان تشيلسي مشكله هي الرئيس نادين يا سيو بيانو تشيلسي الرئيس نادين يا سيو بيانو وتمان ديقنا اخو اما مانشستر سيتي بو اي هاوار اي هاوار وتمان غوارديولا بجاوازي دو جول نادور اي خو دوراني امشو كاك جان تشكل هيش تي بيجدرانيا بو خو داوي لبردن لهندراني باريس سان جيرمان كي او عيب ثانيه والله تشيلسي او هيش كيشه ثانيه والله مانشستر سيتي غوارديولا او عيب ثانيه تي بيكي زور باشن او تا جيريان خورد برستان ولا بريمير ليج والله مشكله كب ريال مدريد والله خطاك ريال مدريد والله تاوان بارك ريال مدريد او كتو تواوي توت مان تو يعني دقين هو كوتاي هاد دقي 89 يعني نو اوت مان تو سيل كاين لولا كما فينغا توب جي بيرز بو كريم بنزيما باسك رودريغو جولتشك وتم يكو يك مشكله ني ست مان سيتي توبك باسات كان لدوي اوا ريال كريدي بدو يكره ريال خريب هاد لكاتي اسايه يا لك تاوكا دوي اوت مان اوكي كاتي زياد كرا ويا يزانا كان سيتي غنجن يا يزانا كان سيتي باشترن روحيت يعني سيل مان كاتي زياد كرا يشا پنالتی که لسه اصلا راز بود پنالتی دومیش پنالتی نبود که بردستی چکو بردستی نخواه رو ایتر مشکل کس گلهی لریال مدید هیا واز لمن بیرن من جشتا فیر رو بوم و ابیلی هری کتایی چمپیونز لیگا اگر دقی نو لیورپول سیو هیچی شیه بو ابی برای نباب ریال مدید خطره نباب ریال مدید ریال مدید یعنی نزانم کس مشکلی لگل حکمه ها بو امیاریا کس مشکلی لگل شتيشتك هابو كزقلي هي يعني مان سيتيش ضعيف والله افرم والله افرم ريال مدريد والله او جاري كشو خسيم كردو مودريج ياري خوينا كرد بنزيما ياري خوينا كرد فينيسوس ياري خوينا كرد بلام سي اكيد لولا غرغر هلتا هلتا على بيت يا نبو رودريغو يتناو ياري كو بو غور لولا كابافينغا يتناو والله افرم كابافينغا نوز ده صاله نوزده ساله هاتو تناوا همو وسطي ياريگاقی كنترول کرده بو وطمان برنابيو امشو باجنين كاريگاريان نيا ريال مدريد باجنه بو گولي لیکرا تواو تسليم بو ايبا قد فرنابين ها هندراني ريال مدريد ادي او لايفن بو شركن با اوش ريكورد بي ايوار چون ريكوردي چامپيونز ليگ تانه ايبا ريكوردي شركي منيش هبه کاک اول ایفه من بو شرکم بیر تانه چه ازانم ایو هر لپیش یاری که آو تانو تانو والا کاک چنه راله آله ریال مدرید ریال مدرید در کراو ای کاک والله من بلم چی تا دقی نو راستم کرده بو تا دقی نو راستم کرده بو چو زانم دستانم با بومبی اتوم یکه چو زانم ار انچلوتی گوران کاریکانی درنگ نکرد درنگ نکرد گوران کاریکانی بلام والله افرم والله افرم بنزیما گشتی تهری کوتای چمپیونز لیگ تازه سرتاشی نیچی وشتی چی تازه دی بروی منافسکی بالون دور نه بابا نه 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 بس حق بلین هیلی برگری ریال مدرید لروی دفاع کردن و امرو زور باش بود ناچو میلیتاو زور زور باش بود کورتوا یاری کی سوپری کرد تو کاسیمیرو حتا تیایا بود زور زور باش بود یعنی امانه هموی زور زور باش بود بلام ایتر نه نه مشکل کسی دیگه شتکن لخوینی ریال مدرید ها بخواه علاقه به عریزان و نیه لگر رزمانه با کریستیانو با کریم بنزیما با مدریج بخواه لوایه نیه بخواه عریزان نیه بخواه لگر رزمانه با زیدان و انچلوتی امانه عیبی نیه لگر رزمانه با زیدان و انچلوتی امانه علاقه به او نیه اینه که لخوینی ریال مدرید ها امانه نامرن امانه ماری حوسرن امانه کوتایی نایه ام سال بتایبتی کور ام تیپا چشه زور زوره کور ام تیپا پیکانی زوره ام تیپا یاریزانی احسایی زور زوره منچستر سیتی دوباره کمو منچستر سیتی و پیپ گواردیولا لسر دستی ریال مدرید مال آوائیان کر لچامپیونز لیگ منچستر سیتی و پیپ گواردیولا لسر دستی ریال مدرید مال آوائیان کر لچامپیونز لیگ اما حوالی که زور زور گرمه اما حواله کی زور زور گرمه پیشوتریش یعنی ام ورزه ام سال ریال مدرید بینی یعنی لا چمپیونز لیگا بتایبتی سید کیل لا لیگا لا لیگا لا لایکوا خولکیل برشلونه سن با اوج بلم هندرانی برشلونه دلتان زور گوره به لگل وام شو هندرانی برشلونه تکایا دلتان گوره به
خلیفه اسپانی لە بەرشلۆنە سەند، مێسی لە چمپیۆنز لیگ کردە دەرەوە، گواردیۆلای لە چمپیۆنز لیگ کردە دەرەوە. تکاتان لەکەم مەبن بە جمهوری لیڤەرپول، بە قورعانی سفادەی نییە، بەخوا سفادەی نییە، بەخوا ئەمانە حەلیان نییە. هاندرانی بەرشلۆنە حەقەبر بە جمهوری ڕیال مەدرید لە یاری کۆتاییە. یعنی تا ئەوە ئێستاەوە پێشبینی من ئەوەیە لیڤەرپول بە خۆترە، بەڵام ڕیال مەدرید زۆر خەتەرە. بەخوا بچن بەلایە ئەڵێ بۆم بە ئەتەقێتەوە، زۆر زۆر خەتەرە. واز لە ڕیال مەدرید برن سەر مەخەنە سەریان. یعنی نازانم ئەم ڕۆحیەتە لەکوێیەت، ئەم سیحرە لەکوێیەت؟ تۆ هاتووی لە بەردەمی فەیلەسوفە. ئەخ وەڵاهی زۆر زۆر قورسە. وتمان کاکە پۆچەچین ئۆکەی مدەڕیبە هیچ نازانێ، وتمان کاکە تۆ خێل مشکلی زۆر بوو، مێندی غەڵەتی کرد و ئەوانە، بەس خۆ وەڵاهی مانسیتی غەڵەتی گەورەشی کوا کرد. غەڵەتە گەورەکە گواردیۆلا کردی لە گۆڕانکاریەکانە. دووبارە غەڵەتەکەی دانیشانی دیبڕۆین ڕیاز مەحرەز چکم، ئەگەر یاری سیڤیەتان لەبیر بێ، ڕیال مەدرید هەتا هوجومی بکەیتە سەر و ئەوانە هێرشبەری بێ، بەڵام لەو کاتەی کە تۆ بە ڕیال مەدرید و وتی یاریەکە تەواو بووە، کۆتایی هات، هاتیتەوە دواوە، ڕیال مەدرید زینوو بووە، ڕیال مەدرید مرده بوو، ڕیال مەدرید کۆتایی هات بوو، ڕیال مەدرید ماڵاوایی کرده بوو. دەقەی نەوە، دەقەی نەوە و نەوە و یەک، وەڵاهی زۆر مهمە تۆ بە یەک دقا، بە دوو دقا مانسیتی بکەیت دەرەوە. ڕاستە یاری یەکەم یعنی بە کەمترین کات لە کۆنتترۆلی یاریە ڕیال مەدرید مانسیتی و گواردیۆلای فڕێیە دەرەوەی چمپیۆنز لیگ. یعنی ساڵێکی کە گواردیۆلا لە چمپیۆنز لیگ فەشەلی هێنا بۆی کە نازناوەکە بەدەست بێنێ. تکایلی یەکەم سەرۆکی مانچستەر سیتی ئیمارات چاوێتان لە پێپ گواردیۆلا بێ، هالاندی بۆ بکردن لە بەرووی کە چمپیۆنز لیگ بەدەست بێنێ. بوتم هاندرانی گواردیۆلا داوای لێبوورد نەکەم. من سەرسامم بە تیپەکەتان، سەرسامم بە ڕاهێنەرەکەتان، هەمومان کۆشی لەسەرەوەی کە زۆر زۆر ڕاهێنەرێکی باش و گەورەیە، بەڵام ئەم شەو غەڵەتی کرد. ئیتر بیانم بۆ مەهێننەوە توخوا، وەڵای ئەم شەو غەڵەتی کرد، وەڵای ئەم ساڵی ڕابردوو بلیاری کۆتایی غەڵەتی کرد. یا لە قۆناغی یعنی هەڵەکانی گواردیۆلا ئەبدەیتی تازەی بۆیە. ساڵێک لە قۆناغی 16 غەڵەتەکە، ساڵێک لە هەشتی، ساڵێک لە چواری، ساڵێک لە کۆتایی دواییەتەوە بۆ چواری دیسان غەڵەتی تازاکە. لە بەرامبەردا ڕیال مەدرید ڕیمۆنتادای هینی هەیە. ئادی هەندرانی ڕیال مەدرید بزانم لایڤەکەتان شێر کرد توخوا، توخوا بزانم 3000 شێر، یعنی سێ گۆڵ بوو 3000 شێر. نا ئەگەر بە هەردوو یاریەکە بۆ حسابکە بۆم گەینە 6000 شێر بە هەردوو یاریەکە بێ. یعنی سەیریکە ڕیمۆنتاداکانی ڕیال مەدرید ئەبدەیتی تازەی بۆ هاو. ڕیمۆنتادامان بینیوە لە یەک جێما کردوێتی، ڕیمۆنتادامان بینیوە لە 25 خولەکە لە بەرامبەر پاریس کردوێتی، ڕیمۆنتادا، بەڵام ڕیمۆنتادای دوو دەقەیمان نەبینیوە. ڕیمۆنتادای دوو دەقەی ئەمە لە پاکە تایە زۆر تازە. ئەمە چواردەی پرۆ ماکس ئێکس هەموو شتێکە، ئێکس ئێسەکەیەتی. یعنی تۆ کاسی میلۆی ئەو بەدلانە چی بووتم بۆ چییە کە ئەنجیلۆتی تەواو قوڕی کەسن سم کرد کامە ڤینگە و ئەسین سوی خسە ناوە ڕاست و یعنی ئەو یەک قڕە باڵخی دوو بدەک لەسەری گۆڕانکاریە کرد، وتی یەڵە دەست پێ بکەم، دەستی نا بە دوگمەکەیە. نازانم مەسە ئەنجیلۆتی زۆر زۆر مهمە یان بۆ ئاوات ئەخیریەکە. هەموو یارەکە پرسیاراکەینەوە، ئەرێ ئەنجیلۆتی زۆر زۆر خەبیرە یان بەدلەکانی تەخیر بوو. نا ڕیال مەدرید لە یاری کۆتایی چمپیۆنز لیگە بە شایستەی خۆ ڕێگاکەتان بەدڵە، ڕێگاکەتان بەدڵە لە قۆناغی کۆمەڵەکان یانەی بە قوت پاڵەوانی ئیتاالیا شەریفیان بۆ هێنا بوو. ئەم تیپە ئیزعاجانە لە قۆناغی 16 بەدڵتانە پاریس خۆ زەعیف نەبوو، لە قۆناغی 8 گلەییتان نییە چێلسی گلەییتان نییە، سەرۆکی نەبوو کەریم بنزیمە بوو بە سەرۆکیان لەو یاریەیە. لە قۆناغی 4 مانچستەر سیتی هەمومانی خستە هەڵەوە گواردیۆلا، گواردیۆلا بۆ قوڕەکرد بە سەری منە، بۆ لە بەردەمی جمهوری ڕیال مەدریدا من توشی شەرمەزاری کرد. یعنی بۆ من هێلکەکانم خستە ناو کیسەی گواردیۆلاوە. ئاخر قەینا من بۆ باوەڕم بە تۆ زارد کە تەشکیلەکەم بینی وتم وەڵا گواردیۆلا زۆر بەجددی یاریەکە، یاری خۆیەکە، عیبی نەبوو. بەڵام لەگەڵ یاسەیرم کرد هەرد نییە
خوی لێ ناکە و ئەمشە و گواردیۆلا ئەو شتە سەیرانی نەکردە، خەوی لێ ناکە و ئەمشە و گواردیۆلا ئەو بەدلە زۆر سەیرانی نەکردا. دیبرۆین بۆ من دانیشێنێ، ڕیاز مەحرز دانیشێنێ، باشترین یاریزانی مانسیتیە لە بەرامبەردا سەیرەکەی فەرناندینۆ و ئەمانناینتەرۆ. ئەمە کەی بەدلە؟ قەینا بەدلەکەی واکردمان پێکانی هەیەوەیان قەی ناکە، هیچ کێشەی نەبوو. بەڵامەوە بەدلانەی تر چی بوو؟ تو ئەنچیلۆتیت کاکە، تو ئەنچیلۆتیت ئەو بەدلە سەیرانە بکەی؟ لەگەڵ یا بە حەقی یاریزانەکان نەخۆین، کورتوە سوپەر بوو. ئەو گۆڵی ڕیاز مەحرز تۆزێک قورس بوو، پێچی کردەوە، هەستی کرد بۆ ئەو لایلەیە، بۆ ئەم لایلەیە، ئەو لەوە لێی خۆش. بەڵام کۆمەلە سێوی زۆر زۆر باشی کرد لە بەرامبەرە کارڤاخال، میلیتاو. ئەمشە وەکو مالدینی وا بوو، وەکو هاری مەگوایر نەبوو. چون میلیتاو یاری وایە مالدینیە، یاری وایە هاری مەگوایرە. ئەمشە و مالدینی بوو، ناچۆ زۆر باش بوو، مێندی لە دیفاعیە باش بوو، بەڵام لە هوجومیان نا. ئەو یەسن دیمەنەکانە بیمەوە دەقەی هەفتا و دووە هیچ بەیجەوە دیارە گۆڵەکەیە. تەبەن گۆڵەکەی مانسیتی لە لە گندوگان گاتبوو ناو برناردۆ سیلڤا بۆشایەکی باشی دۆزیەوە، با بیرم نەچێت جیسۆز لەولاوە. یعنی مێندی چاری نەبوو، هاتەوە بۆ ڕیاز مەحرز دەقەی هەفتا و سێ تەواو مانسیتی گۆڵی کرد و وتمان بای بای ڕیاڵ مەدرید. پۆستمان حازر کرد، ڕەسممان حازر کرد، وتمان با بگەڕێن بە دوای نەفەرێکا کەبابی بینێ. بەڵا سەیرمان کرد کەبابی چی و شتی چی سەیرمان کرد. ئەوە ئینەکە گەشتە 5000 شێرەکە، ئەبێ بگاتە 6000 بۆی بزام ڕیاڵ مەدرید 6 گۆڵی لە ماستی لە دوو یاریا 6 گۆڵ لە مانچستەر سیتی بکەی. وەڵاهی ئافەرم، وەڵاهی ئافەرم. ڕیاڵ مەدریدێکی دیفاعی، کالن ڕیاڵ مەدرید دیفاعیە، بە دیفاعی 6 گۆڵ بکەی. ئەها پێپ گواردیۆلا هاتۆ بەناو سانتیاگۆ برنابێو، ئەمە دەقەی 86 ئیعتیادی مانسیتی بۆ خۆی یاری خۆیەکە. دەقەی 86ی 87 یعنی لەسەر خەتەکە تۆپەکە هاتە دەرەوە. لەوە مێندی دەری هێنایەوە لە ناو گۆڵەکەیە، یای بە خاچی فۆدنیشە. نەنەنا، یعنی ئەوە ملیمەتر بوو، ئەوە ملیمەتر بوو، ئەوە ملیمەتر بوو. شتمان بۆ هاو دیارە، شتمان بۆ هاو، شتمان بۆ بازای نەڵە چی؟ باش، ئەوە شەخێنە سەر شاشەکە. ئەوە دەقەی چەنە؟ لەوە دوای ئەوەش دانەیەکی کەشی فەوتان هێن، گرێلیش دانەیەکی کەشی فەوتان، دانەیەکی کەشی فەوتان. با بێت یۆرگن کلۆپ و یۆرگن کلۆپ و ئەنچیلۆتی بۆ یاری کۆتایی چامپیۆنز لیگ، با بێ ئەو چامپیۆنز لیگە. کورە بەخوا بەز لە خۆیە، بەخوا ڕیاڵ مەدرید بەز لە خۆی ئەم چامپیۆنز لیگ وشتانە. دەقەی 89 سانیە کامافینگە تۆپێکی بەرز بنزیمایەک ئیسفادەیە بووم، ڕۆدریگۆ لە بینی ئەو هەموو دیفاعەوە ڕۆدریگۆ هات گۆڵێکی زۆر ئادی بنزیمە. ئۆفسایدی چی نە باب لەسەر خەتەکە بە ملیمەتر، بە ملیمەتر سەیرەکەی بنزیمە تۆپێکی خستە ناوە بۆ ڕۆدریگۆ لەنە ئەو هەموو دیفاعەوە پەیا بوو. وەڵاهی ئافەرم. دەقەی 91 یەکسەر دوای ئەوە میلیتاو لەوێیە، ناچۆ لەوێیە، هەها سێو قەرباڵخێکە چاوەڕێمەکە لەوە پاس بە. بەڵام ئۆڤرێکی زۆر باش ڕۆدریگۆ لێم بوو بە ڤانباستن کە لێیەکی بەرز لێیە. ڕۆدریگۆ لێم بوو بە کۆلەر. کۆلەرتان بیرماوە عینەکان بە تەمەنەکان؟ لێم بوو بە یۆرگن کلینزمان، لێم بوو بە لیڤاندۆڤسکی و هاڵاند. ڕۆدریگۆ لێم بووە بە چێ نازانم. سەیریکە ڕۆبن دیاز بەو زلیە لە بینی ڕۆبن دیاز و لاپۆرتەوە کە لە لیا ڕۆدریگۆ. وەڵاهی ئافەرم. کامافینگا دەقەی 93 چۆنە ڕوا کامافینگا؟ وەڵاهی ئافەرم. سەیریکە بەلای ڕۆدری و بەلای ئەم هەموو یاریزانە گرانگرانەیان ڕوا گرانگران. وەڵا ڕۆبن دیاز یای بەدەستەوە ڕشتی، ڕۆبن دیاز یای بەدەستەوە ڕشتی. کاکە جیان ئەوە وەزعە درێسی ڕیاڵ مەدیدتان کردە بەری من، ئەوە وەزعە شارده بوومەوە. وتم لە بەری ناکەم، وتم فرمێسکی پێسرم، بەخوا دام نابوو ئەم شۆ فرمێسکی پێبسرم. بەڵام تر خەتاکە منم کە زنەیە دوایی گلەییم لێ بکە. هاندەرێکی زۆر گلەیی یەکەن کاکە تۆ هەر وەسی ڕیاڵ مەدیدەکەی دەیت کاکە خەتای منە، تۆ ئەو خوای پێم بڵێن خەتای منە. دەقەی 95 کەری منزیمەوە بۆ پانیکاو نەکرد خەتا کاکە ڕیاڵ مەدید. با بدۆڕێ تا من وەسفی نەکەم، با دەربکرێ تا من وەسفی نەکەم، با خراپ بێ تا من وەسفی نەکەم. ئەخر چۆن وەسفی نەکەم؟ ئەوە چۆ کاتی زیاد کرا و سێ بە یەکی تر ڕیاڵ مەدید دەخەی 105 ئەو فرسەتەی هین زۆر زۆر بەس کورتوە دەری هێنایەوە. ئەنجە دوای فەرناندینۆ خسێ دەرەوە کورتوە دەری هێنایەوە. کاکە ئەو لایڤەمان بۆ شێرکەن، دەستان خۆش بێ ئەو لایڤەمان بۆ شێرکەن. هەمووی ئەڵێ هەلە مەدرید، هەمووی ئەڵێ هەلە مەدرید، هەمووی کۆبوونەتەوانێ دۆست و دوژمن، دۆست و دوژمن. کاکە جیان ڕیاڵ مەدید پێپ گواردیۆلا بای بای، پێپ گواردیۆلا لەسەر دەستی ڕیاڵ مەدید. سیلسیلەکەی ڕیاڵ مەدید لە چامپیۆنز لیگا
ئەم ئازارشکێن بوو، یعنی ئازارشکێن بوو. وەڵاهی شایستان ئاهەنگ بجێڕن، دەوری بەریت شەممە دوایی بێی مانسەتی دەرگێ بگیت یاری کۆتایی چامپیۆنزلیگ. ئەمە تۆ چیت؟ ئەمە تۆ چیت ئەی ریال مەدریت؟ ئەمە خەڵک ناحەقێتی بێ بەهاندرێ، ئەمە خەڵک ناحەقێتی ئەڵێ ئەڵێ یانەی مێژوو، ئەڵێ مێژووی هەیە، ئەڵێ جوگرافیای هەیە. ئیکاکە وڵای مانشتەسیتی ژنیەتی بەخوا، وتمان گواردیۆلە هی گواردیۆلایە، وتمان ئەم شتانە هی گواردیۆلایە کە هێناوەتی بۆ سیتی قینا. بەڵام وڵای گواردیۆلا ئەم شەو لە بەردەمی مەدریدا بچوو بوو، داوای لێبوردنەکەم پێپ گواردیۆلا ئەم شەو هەڵەو کرد، هەڵەو کرد، سەرەڕای ئەم وەرزە باشە لەگەڵ سیتیا کرد، سەرەڕای ئەم شتە باشانەی کرد. وەڵاهی زۆر سەیرە خۆکارەکەی چییە کە تۆ ئەم شتانە ئاوا قڵ پەکەیتەوە. ئەم سینێ پاقڵاوەیە بۆ ئەڕژی گواردیۆلا. ئەمە ساڵێ نییە، دوان نییە، سیان نییە، چوار نییە، پێنج نییە. کاکە ئیترکە خشتێ بکە بە وتیپە چاوەڕێن گوناحن. ئەمە وتمان ڕیال مەدریت بەبێ ئەلە با بەم هەموو کێشەی واڵکەێ بۆ گەڕا بوو کانسیلۆ لە تاریفاعی چە بوو دی بڕۆین و برناردۆ سیلڤا و ئێمە بر بە لە خشتیا برد، ئێمە و تووشی کێشە کرد. ئێستا نەزانم هەندەرانی ڕیال مەدریت من وەکو دوژمن سێرەکەن یا وەکو دۆست. کاکە من چی بکەم؟ خەتای منە خۆشتان نەترسان هەموو لایەك نەیوت. ئێنەمان و لە خولی ئیسپانیش ئەتلەتیکۆ مەدرید دەڵێ ڕێڕەوی شەرەفی بۆ ڕیال مەدرید دروست ناکەم. اینجا دروستی یەکەی دروستی ناکە. کەی مشکلەیە؟ کەی مشکلەیە؟ کاکە ئەگەر خەتاکە منم، ئەگەر خەتاکە منم وەرە پێمان بڵێن هەڵی گواردیۆلا ئەو بوو مەحرەز دەرێت. کاک ڕێبوار عەلی ڕاستەکەی با مسی کۆمنتەکانم لەگەڵیە. ئەوە تا کاک فیراس ئەڵێ من جمهوری بەرشلۆنەم بەڵام نیایی جمهوری ڕیاڵم. ئەو وردە وردە خەڵک سەنگەرە گوازێتەوە. وەڵا برا ئەم شەو ئەم کوور ئەم شەو چی لە پێینی جێمەکانی شاها بوو وتم ڕیاڵ مەدرید ماڵ ئاواییەکە. ئەو برادرە هەرە لە کاکە ڕیاڵ مەدرید سفر چوار یا خوار ڕیاڵ مەدرید هەموو ساڵێ هەردوو کلاسیکۆکە چوار گۆلی لێ بکرێ، بەڵام ئەمە ئەنجامەکانی بێ. وڵای من لەبەر با یەک حەقیقەتە ببڵم، حەقە ڕیاڵ مەدرید هەموو ساڵێ کلاسیکۆکان سفر بە چوار بدۆڕێنێ بەس بگاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ و لا لیگا بەرێ. ئەوە مهمە، حەق بڵێ ئەوە مهمە. بەرسلۆنا ئیسفادەی لەوە کردووە گاتە چامپیۆنز لیگ، بەڵام ڕیاڵ مەدرید زیاتر ئیسفادەی لەکرێ. لەبەرەوە نانەنا، یعنی ڕیاڵ مەدرید لە کام لاوە وەصفی کەی، لە کام لاوە باسی کەی، لە کام لاوە لەگەڵ یابڕێ؟ نا بەڕاستی کاکە جیان ئەمە ناوێت. ئەمەی کە ڕیاڵ مەدرید دەیکا کە بابەکە حازرە، کە بابەکە دوای ئەم یاریە ئەڕۆمە ناو ئەوانەی پێشبینیان لەژێر ڤیدۆکە یا کردووە. نامەوێت لە یوتوب کردووتە یا لە پەیجەکە یا لە شوێنیچکە، لەژێر ڤیدۆکە لە یاریگانێ سەیری یەکەموانێ جا بەخوا یاری نهایی قورسە، بەخوا قورسە، بەخوا برا. ئەمە بۆ ڕیاڵ مەدرید، ئەمە نازناوێکی یاریەکەی پاریس، یاریەکەی چێلسی، نازناوی یاریەکەی مانسیتی. ئەمە سێ چامپیۆنز لیگی بردووە. تیپم نەبینیوە لە ڕێگا گەیشتن بە چامپیۆنز لیگ وردە چامپیۆنز لیگ بەرێ. ئەمانە پێڵێن وردە نازناو، نازناوێکی لە هینبرت لە پاریس، نازناوێکی لە چێلسی، ئەمەش نازناوێک لە مانسیتی. اینجا ئێستا لە یاری کۆتایی ژەگەرنەی با، یعنی ئەمساڵ سیان بەدەستەوە. کاکدان ئەحمەد لە پێشبینەکەم ڕاست بوو. من دوای یاریەکە تیر و پشکی بۆکەم بە دەستی ژنیە بە کۆمپیوتەرەکانی کەم. کامافینگا پیرۆستان بێ وڵای هەندەرانی ڕیاڵ مەدرید، باشترین تیپتان هەیە، پیرۆستان بێ، بەرزترین ئاسلان پێشکەش کردووە. وەڵاهی ئاهەنگ بگێڕن بیکەن بە هەرا چامپیۆنز لیگ لە ئێوە جوانە. وەڵای چامپیۆنز لیگ لە ئێوە جوانە. ئێمە فێر نابین کاکە واز لە ئێمەشی کەرەوە بێن. 6000 شێر، 6000 شێر واتە 6 گۆڵ بە دوو یاری، 6 گۆڵ لە مانسیتییەک بکەی کە گواردیۆلا چەند ساڵە خەریکی ئەم تیپەیە. یعنی تۆ سێرەکە قسەی خەتی دیفاع کاکە، میلیتاوی هێناوە، ئەلەبایەکی بەلاش هێناوە ساڵی 2016. ئاخر تۆ ئەمە سێریکە ساڵی 2016 لە پێش کۆتایی چامپیۆنز لیگ ڕیاڵ مەدرید بەناچۆ یاری کردووە. ساڵی 2022 لە پێش کۆتایی چامپیۆنز لیگ ڕیاڵ مەدرید بەناچۆ یاریەکە. گواردیۆلا لەو کاتەوە دوو تیپی گۆڕی، هەر حسابی کە یەک دنیا یاریزانی گۆڕی، بەس دی بڕۆینی ماوەتەوە، ئەوانی تری هەمووی گۆڕی. تۆ بەناچوو میلیتاوە
ئەو بە ڕۆبن دیاز و بە نەیتن ئاکیە و بەم بە لاپۆرت و بە جۆن ستۆنس و بەواڵکەر و بە کانسیلۆ بە زینچین کۆ بازێکی ئامادە و بازێکی بە مێندی مێندیەك شیە لە سژنە ئەوەشی هەیە. اینجا وەرە بۆ ڕۆدری و وەرە بۆ فرناندین و احتیاتە وەرە بۆ برناردۆ سیلڤا وەرە بۆ گریلیش گریلیش سەد ملیۆنی پیاوە ئەم شەو هاتە ناوە هیچی نەکرد وڵایە بۆ ئەو گۆڵی بکردایە سەد ملیۆنی پیاوە ئەکرۆڵە باخسە نەکەم سەد ملیۆنی پیا ئەو وەزعەکەیە ڤالڤێردی ئەم شەو باش ڕایکرد هەرچەندە لە ڕووی تاکتیکییەوە باش بوو بەڵام هەلی گۆڵ ئەوان ئین بلوزەکەمی لەبەر کردووە کورتووە باشتر بووم ڕیامەدی شش گۆڕانکاری کرد چکم چووە کاتی زیادکراوە کاک ئەردەڵان نەوزات لە کاتی ئاساییە پێنج گۆڕانکاری لە کاتی زیادکراوە شەشەمە بوو هەیە کورتال ئەمش ئەوڵا کورتوە زۆر باش بوو ئەمشە زۆر زۆر باش بوو ئەم یاریە شانس بوو ئەها دەستمان پێکردەوە ئەو برادێکیش لە دوای یاریەکەی پێش چلسی ئەی وەڵا پێرێز کامە ئەین چی داینەکە نایچە ئەی پێرێز ئەنچیلۆتی فەحسی کۆرۆناکی ئەنچیلۆتی تەزویر کردووە سێ ئەو بیانووە سێ ئەو بیانووە ئەو بۆ ئەو سەوزاوایە سێ ئەو بیانوو ئەی وەڵا فەحسی کاکە شانسە حەکەمە هەرچیەکە تۆ ئەو بیانانە بێنێ و ئەوان لە یاری کۆتاییین ئەوان گەیشتە نازناوەکە ئەوان دەستێکیان بە گوێی کاسەکەەوەە وڵی ئەفرم ریال مدرید وڵی ریال مدید گەورەیە وڵایی بەهێزە وڵایی وڵایی سامی هەیە ریال مدید ترسی هەیە سامی هەیە ریال مدید ئیتر ترسناکە نازانم ئەڵی ئەڵی ئاشەوە ناری بچی بۆ سەر قبران ئەوای ریال مدید لە خۆتەوە ڕۆیت نییە ریال مدید یاریزان نییە نەبخوا یاریزان نییە ئەم شەو دووپات بۆ کە یاریزانەکە نییە ئەجی ناخۆ ڕۆدریگۆس مێژووکی شتیی خۆ ڕۆدریگۆ کریسیانۆ و مێسی نیە بڵێ وڵاخی بێ ڕۆدریگۆ و کامەڤینگای جێناو بە 19 ساڵ و 21 ساڵێک سەی دەکەیت ئەو هەموو یاریزانە باشی سیتی بۆیان ناژیان نە ئیلاقەی بەدرێسەکەەوە هەیە ترسەکە لەمەوەیە لەمەوە سەرچاوە ئاگرێ ترسەکە لەمەوەیە ئەم درێسە سپێ لە بەرچاوی خەڵکە ئەبێ بەڕەش ئەم تیپ کە لە بەردەمی ئەم درێسایە یاریەکەن ئەژنۆیانشکێ بە تایبەتی لە چمپیۆنز دیگە کە لەگەڵ یەک تۆز زعیفی و پیشاننا کە لەگەڵ یەک تۆز خاو بوویتەوە کە لەگەڵ ڕاز مەحرز و دیبرۆینی دانیشان شتی ترمان بۆ هاو شتی ترمان بۆ هاو کە لەگەڵ نوکەم بۆ هاو یعنی ئەرەوەڵا خەتەرە گۆڵکارانی چمپیۆنز گۆڵکاران بابێ بابێ ئەوە 15 گۆڵ کەری بنزیمە 15 گۆڵ گۆڵکارەکەش خۆیانن یعنی لەوەش گلەییتان هەیە سەیرەکەی لە هەموو لایەکەوە لە هەموو لایەکەەوە ڕیال مدرید کۆنتۆلی وەزعەکەی کردووە لە هەموو ڕایە ئیتر نازانم ئێستاش لە ئێستەوە هەتا یەک مانگی کەش بەخوا یاری کۆتاییەکە نەکرێ کە گشتی یاری کۆتاییەکە بێ بڵین چی لێستۆ قسەکە پێ بڵم لیڤەرپول بە قوترە باشترە بەڵام ڕیال مدرید ترسی هەیە ئیتر بێوا بڵین ئەجا ئەمجارە یەک یاریشە ئەمجارە لە پاریسیشە لە پاریسە ئەمجارە ها ئەمجارە لە پاریسە ئەمجارە سەلاح خۆی داوای کردووە چۆن عنی بەڕاستی ئافەرم ڕیال مدرید ئافەرم کەریم بنزیمە ئافەرم ئەنچیلۆتی و کاماڤینگا نەیانویست قسەکەی سەلاح هەڵە بێ وتیان لەبەر خاتری محەممەد سەلاح ئەو ئێمە ڕۆشتی نەیاری کۆتایی چمپیۆنز لیگ وتیان لەبەر خاتری سەلاح ئێمە ڕۆشتی نەیاری کۆتایی چمپیۆنز لیگ هاتن بۆ لات سەلاح تو بۆ داوای ڕیال مدرید کرد سەلاح چۆن غەڵەتی واکەی باێ مەلای کۆمنتەکان با بزانم هاندەرانی کوێی لێ بزانم هەمووی ڕیال مدریدە وەڵا بابە ڕیکۆردەکەی من بەشە هەزار شێر یعنی ئەو برادرە هەڵڵێ 4-0 ڕیال مدرید ئەرێ کاک محەممەد ئەو محەممەد ریپلای کرد نەزانم ئەو برادری ساحێب ئەسڵەکەی کێ کاکە 4-0 کاکە پیرۆستانی عیبی نییە بەڵام وەڵای ئیسفادەی نیە ئێستا ڕیال مدرید یاریزانی سیتی مان دوو کرد ئەوەی کێ کۆمنتەکان ڕیال سیتی نارد بۆ چۆ ڕەمەزانە نڵا ڕەمەزانی جژنە هێشتا جژنە جژنی شتەوا بوو سەعایەکە هەر بەڕاستی کەسێک بەهەیە باوەڕی وابێ یاریەکە شانس بوو نازانمان بێ پرسیار کەم شانس جارێک ڕۆیە دوو جار ڕۆیە سێ جار ئەگەر دە جار ڕوویە ئیتر ئەمە شانس نییە ئەمە شتێکە ناوی نییە شتێکە ناوی ڕیال مدریدە لەمە دوا پێڵێن ڕیال مدرید
ئەم تکایە ناوی ریمونتادا واز لە بکم ریمونتادا ئەوەیە کە تۆ یاریەک لە دەرەوە سێ گۆڵ لێ بکرێت لە سەحی خۆتا یاریەکە باش بی چوار بکرێت. خۆ بەرشلۆنە کە ریمونتادای بەسەر پاریسا کرد هەموو یاریەکە بەرشلۆنە باش بوو، ئەمە ریمونتادا نییە. نەبەعبەر لە ریمونتادای ئێکس پلەسە. ئەجینا تۆ ریمونتادا تۆ 90 دەقە ریال مەدرید لە دوا بوو بە یەک دەق بە دوو دەقە دەقەی 90-91 کاکە بە دوو دەقە ئەو سیتیێزە بەلاحی ناردەوە کاکە شتی. ئەمە ریمونتادا نییە. نەنا تکایە لە گەورەی ئەم بردەوانی ڕیال مەدرید کەم مەکەنەوە. زۆر زۆر لەوانیتر بە قوتر ئەمە ڕیمونتادا نییە. ڕیاڵ و بەس باقی وە خەڵاس 91-95 کاک حەمە ئەمین زۆر سپاس وەڵای برا ئەڵێ من کاک ڕابوون ئەڵێ وتم سێوێ کوا کەباب یاڵە کەباب بێن بۆ ئەو برادەرە. نانا پەلەمەکەن دوای یاریەکە من هینێکتان بۆ کەم ناوی چیە دوای یاریەکە من تیوبشێکی باشتان بۆ کەم ئەوەی کە شایستە بێ ئەگەر لە سلێمانی بیت داوەتەکە خۆین ئەگەر لە سلێمانی بی داوەتە خۆی ئەگەر لە هەولێر بی داوەتە خۆی لەوانێ یعنی من خۆم لەگەڵتا بێن بۆ کەبابخانەکە بڵێم یاخواعافێت دەبێ. بەڵام ئەگەر لە دەرەوەی سلێمانی هەولێری من نتوانم بگەمە لە خەمە نەبێ پارەکە و پێگا کە بابەکە بخۆ بەخوا لە دەروی کوردستان بی بۆ حواڵە بۆتە نرم لێوە کە بابەکە بخۆ لە ئەگەر لە سوید بیا لە بەریتانیا بی کێپکە پێش بینەکەی ڕاز ببێ ئەگەر لە دەرەوەی لە کوردستان خەڵکەیە برا دەروشتی ئەوم بۆ بێرە وڵای ڕیاڵ ینی باشە با بینەوە سەر شتێکی ئاسایی پرسیار بکەین. مانسیتی لە سەرەتای یاریەکە بایەک حەق بڵین لە سەرەتای یاریکە دەستی پێکرد مانسیتی ئەو یاری خۆی نەکرد. ئەو یاریە کۆنتترۆلیە باشە پاساتەی خۆی نەکرد مانسیتی مانسیتی قەت ئەو یاری خۆی نەکرد. مانسیتی هەڵەی هەبوو لە سەرتاوە یاری بۆ کۆنتترۆل ناکرا دیفاعی ڕیال باش بوو بەڵام هجومی ڕیال مەدرید باش نەبوون. یعنی هجومی ڕیال مەدرید باش نەبوون لەوەی کە کریم بنزیمە قەت ئەونە هەلی گۆلی نەفەوتانەوە. ڤینیسیۆس هەلی گۆلی زۆر فەوتانەوە بەڵام ئەو قینا بەڵام بنزیمە ئەمشۆ چەند هەلێکی فەوتان ڤینیسیۆس چەند هەلێکی فەوتان دواتر کە کارگەیشتە مەسلەی یاری گۆڕینەکە لە ڕۆدریگۆ لە کامافینگاوە بوو. ئەجینا ڕیال مەدرید لە سەرتاوە نا کوا خەڵاتەکەم تەوان ڕیال بۆ یاری کۆتایی جەژن دووبارە بۆ کاک حەمەخە ماڵ جژمان دووبارە بووە. فرێ کۆمنتەکان ناکەم وەڵا برا فەیلەسوف بۆ ماڵەوە وەڵای برا فەیلەسوف بۆ ماڵەوە. یعنی تۆ زۆر سەیرا گواردیۆلە بەخۆتی سیتی بەم باشی ڕیال مەدرید هەزار کێشە هەیە کەچی هەر ڕیال مەدرید سەرەکەوێ وەڵای زۆر سەیرە. کاک ئارامە لێ دەقەی هەشتاواژوتم تەوە کاکە جان نازانم ها یاری پێش و بیست دەقەیە کرد وتمان ڕیال تەواو ئەم یاری بەعکسەوە لە کۆتایی وتمان ڕیال تەواو ینی کێ ئەو نە بە غیرەتە لە دەقەی هەشتاوشتشتاوە نەی وتۆ ڕیال تەواو بوو دی بابزانام چێ لە دەقەی نەوەی ئەو دەی و ڕیال دەرکراوە ئێ ئەڵە چی دێ بۆ کەریم وڵا کەریم بە پەنارتەکەی یاریەکە هێناوە جنا یاریێکی زۆر باشی نەکرد یاریێکی زۆر باشی نەم ڕیال ئەتۆمی بەکارێنا کاک ئارام چاو لێە کاک ئارام چاو لێە ئەبتالمانێ ئەبتال وڵای برا ڕیال ئەتۆمی بەکار هێنا ئارای چۆن بەکاری ناهێنێ. ئەم شوهینەکەمان دیار نەبوو ئەو شتەکە نای چی بوو گۆڵەکە نەزم ئەو شتە چی بوو ئەو نەهاتە سەر شارژەکە قەیناکە باوازی لێ بێنین باڵندۆر بێنە ناو باڵندۆری کەریم بنزیمەیە من قژی لەسەر دانانێ منە وڵا قژم ناتاشم تەواو کورتوار زۆر زۆر باش بوو کاک شاباز لە سیخەم پێیان بوو ئەو برادرالە بۆ ماستی لەگەر ئەتەتیکۆ دەگر کاکە هەندەرانی هەموو دنیا چاوەڕێ فەیلەسوف بوونتار ئەین دەرکا ئێستا یعنی بۆ مانسیتی هیچ چارێکی نەماوە بە پرەمەر لیگ بەرێتەوە بۆی کە وەرزەکەی سەیریکە ئاختۆسێ ڕیال مەدریدکە ئەخە وەڵای زۆر سەیرە لە بەرزترین ئاستای لە لووتکەی بەدەستهێنانی نازناوەکانایی لە پرەمەر لیگا یەکەمی لە چمپیۆنز لیگا هەموو دنیا تۆی بەپالۆراو داناوە کەچی ڕیال مەدریدیە لە لووتکە وێنێتە خوارەوە لە لووتکەیە لەو پەڕی بەهێزیان ڕیال مەدریدیت لە سەرمەرگی شایە ڕیال مەدرید یەت لێتەباتەوە یەت سەرکەوتنی بەرامبەر بەدەستێنێ. ئەخر ئەمە چۆن ئەخر ئەمە بەچی ئەکرێت
اخر بهاريزاني سوبر وتمان مودريتش باسي كي اوايا ياي با رودريغو ياري تشيلسي خوم ياري مودريتش اوشتا مهمه شي نكر رودريغو هاتنا او ياري كي غوريو مود كما في غاتنا او ياري كي غوري فايخو فايخو لمس على بينج ياري نكر دوتنا شش حو سري لي على الاخيره بنالتي لو ريال نكر نانا وانا بنالتي دبل كاك يمدل ناوي غوارديولا فيلسوفا بي بس والله نازل والله نازل رودريغو زور باشين يزان يارگه چيه بو رودريغو دو گولي كرو هر به خوي به هر به خوي به بابزام به دو يارگه گواردولا چي و تو الله راديو بون خزاري والله ابرام من راديو بون هر زور تو يك كور چي تو اون سي ياريه سي ياريه با اورسمي گواردولا لك ولا كوتا يك ابي اتواني اورسم بخين سر شاشكا لبري اورسمي گواردولا انجامه كه دياره ام رسمه والله هندراني امرو بيموتن رجل امس احتياجي برو امرو بيموتن نا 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 امرو بيموتن ريال مدريد رجل امس يجي هين ما مدريدي يقسي كرت بي بي سي وتي هندراني ريال مدريد ناو سانتياغو زور زياتر لا ميسي وبرشلونة رقان لا بيب غوارديولا والله امرو ابشو رقكان بو بويكا شوی که خوش بود بوهندرانی ریال مدرید هم شوی که خوش بود بوهندرانی سانتیاگو برنابیو که پیپ گوارد یعنی هم دجمنایتی کتایی نایه بلا مولای که که جان ریال مدرید آی ایتر کلیمکان لبرده بلا ها گواردولا اعتیادیه بلم ریال مدرید گواردولای خوان اعتیادیه بلم اعتیادیه بلم ریال مدرید گواردولای خوان لم تورن آبن دواینان لپیج کن آبن و آکاکشن را مقصی چی نا ناورزشیه قصی ناورزشی چی آوانی که الان قصی ناورزشی او استودیو کانی اروپا هتان بینی ولی نه استودیو کان از شهرهای که قصی ناورزشی او یعنی من بلم ولله خوانی جا ولله جا خو من یجنیلم خو هروایه یعنی من یجنیلم هروایه یعنی گل با اورس من سر شاشه که بکاک با لسر شاشه که ببونه اد نظر من دام ندیره من دامنا بلا ميتور اگر خوي بيت او خيناك يعني زور سيلا هاتشون خوتوا سيلا كي ششو بينز لدوا ويلا برانبر ريال مدريد يك ريال مدريد كوتاي هاتوا يستمن يعني من هتا بياني لم لايفيا وصفي ريال مدريد كم كما تشكم تو تيبيك سر راي همو تشيشا كان سر راي بقوتي سيتي سر راي او كياريزاني 100 مليون باوني ياري بيكردوا سر رایکوی که یاریزانی 100 میلیون پاونی یاری پی کردوه بلام سیرکی ریال مدرید با کومل یاریزانی هرزان بایی و هرزان بایی یعنی توانی گواردیولا و گواردیولا بله دوری نبو نبرای ریال مدرید نه ریال مدرید با بسک لا بارودوخی او بکین لدوی اما چی رو ده طبعا لبو ما سیتی هیچ تکنیه الا ابه پریمیر لیگ یگلاب کاتو لبرامبر دا بو لیورپول اگر پریمیر لیگ بو مان سیتی یگلابو ایتر ابه چاوی لس ریال مدرید دا ریال مدرید ایش لبرامبر دا لیاری کوتای دو یاریش نی اگر دو یاری به تو علی ل دو یاری خرسه لبرامبر لیورپول بو ام یگ یاری او یگ نو خله کو هموشتک اگری هه بخوا کاکا منجله پیش بینه کم راز بو او برادر الله شش یاری ریال به شانس ای باتو احلا و کاک آرام شش یاری هلا مدرید پیروز بنزیما او کاک همه زاره علی هر چهاره گل بون علی با بازی کاک من دونه شو دنیا وصفی لیورپول هم کرد امشو شوی ریال مدریده ها زاران یعنی امشو شوی پیش مرگه یا امشو شوی ریال مدریده جوار زموری ریال مدرید بی تو پیپ گواردولا در کی تو چی تیاری کوتای چمپیونز لیگ دوای کبابکش بری تو والله زور مهم ها دو برادری خوش دعوا کی تمام کبابک اوزن وعده کچونه تو خوب بود در شو لگل یا دو برادری تر دعوت کی اعتیادی اگر هندری برشلونه بن ها کاک شاهین امام ببر بو تیک توک اگر هندری ریال مدرید کبابک بود در شو دو هندری تر لگل خوت عبره اعتیادی دو هندری برشلونه لگر خود تابری کبابیان باب کری بلی لسایی سری ریال مدید و کباب خون رسمیش بگرم بوم نیرن و عبی پوستی اگم
ئیتر لەوە زیاتر بەڕاستی کاکێدیە لە سێمانە تاکە بام نەکردەوە بۆ کاکە چی بووە کەمێ گۆستی ڕۆدریگۆ بکە وەڵای ڕۆدریگۆ لە میارە یارەکەی گۆڕی لە یارەکەی چلسیا لە یارەکەی چلسینا کەمافینگەوە لە یارەکەی سیڤیا لە یارەکەی ئینتەر میلانە لە زۆر یاریە ئەم ساڵ ڕۆڵێکی باشی هەبوو چی ئیمباپێ بێنین یان ڕۆدریگۆ تەواو ئەساسە لۆکا مۆدریچ ئەبوو باشتر بێ ڕیاڵ شەشی کرد من یاریەکە لە کۆتاییە ئێمە ئەیلاخەی کاتی زیادکرا و شتمانی ئێمە حسابی سێوێکە کاکەین ئێمە حسابی سێوێکە کاکەین حەکەم تەمان ئەو تۆپە بەردەستی کانسیلۆکۆ و پەنارتی نیە چکم دەستی لە خوارەوە بوو دەستی لە سەرەوە نەبوو ئەگەر دەستی بەرز بە پەنارتی بوو پەنارتی دەستی لە خوارەوە بوو ئەمانە وازە پێ دوایە کریسیانۆ بێتۆدا مێندی مێندی لە دیفاعیە باش بوو گۆڵێکی دەرێنایەوە بەڵام لە وژمیە باسی کروس بکە کروس باش بوو بەڵام سوپەر بوو نەبەخوا زۆر بەس کروس ئەوەی بەدڵ بوو ئارەتی بینەکانیشان نووسیمە کە لەگەڵ دیبڕۆینا مانتومانێکی زۆر باش یاریە کرد هیچێ لە خاڵەکانی کە نووسی بووم بنزیمە لە سەرتاوە هەلێکی نووسی لەدەستدا ڤالڤێردی لە هەموو شوێنێک کابوو لە یاریگای ئەوەم نووسیوە کوتێبینی لە سەرتاوە ڕیاڵم بە باشترە بینی ئیتر دوایی دیبڕۆین وەڵای برا کاک ڕزگارمێندی گۆڵێکی لە ساسە دەێناوە ڕاستەکەی ئەویان وایە کوا کورسەکە ئەلبا وەڵای ئەگەر خۆیان بۆ باندا بنێن ئا کاک مستەفەکانی هەنجیرەی بەخێ بێ یاخوا کەی قوڕی خەڵاتە کاکەی وەڵای برا ئەم شەوەی کەم ڕێک ئەنووسن سێ ئیتر ئەوانەی کە هەمووی سیان نووسیبی ئەیهێنێ بە ڤیددیۆ تەسوید یەکەم دوایی بڵاوی یەکەم و مەڵێ بۆ من دەرنەچوو کاک عوسمان لە گواردووە لە حەز بخۆی گەورەتر کراوە دەوڵای کاک عوسمان ئەندەم ساڵە گواردولا لەم ساڵە گواردۆلا شتەکانی زۆر باشە بڵام بەخوا کێشەکە گواردۆلا نییە بەخوا کێشەکە سیتی نییە بەخوا کێشەکە پاریس و هین نییە بەخوا کێشەکە ڕیامەدیت خۆیەتی ئەو تیپانە لە بەرامبەر ڕیالمەدیدا کەکە پاشترین دوو گۆڵچی عالم کێ لەم ساڵە لەسەر لە وەرزی ڕابردووە مێندی و دۆنان ڕۆمە هەردووکیان لە بەردەمی بنزیمە ئەژنۆیان شکە کاسیمیرۆ هەتا لە ناوە بوو زۆر زۆر باش بوو لەەوە چ بە پێکان دانیشت بێ بەڵام ئینج هاتنناوە ڕۆڵک ئەو زۆر باش بوو میلیتا و زۆر ئەترسا باش بوو کا گۆران ئەڵێ پێشنیارەکەم ڕاست بوو لەژێر ڤیددیۆکات ئەگەر لەژێر ڤیددیۆکە پێشبینیەکە ڕاست بێ من ڕێک دوای یاریەکە تیر و پشکی بۆکەم ئیتر خۆ من چی بکەم بۆ دەرچوو سەرچاوم سەرچاوم بەخێر بێن بەخێر بێن ئەوانی تازە هاتون ئێستا هەر بۆنم لە لەم لایڤە 20 کەس زۆری پێشبینیەکەم ڕاست بوو کاک خۆ من نەبوو و 20 نەفەر تاوتی کە بابەکەم من یەک نەفەر داوتی کە بابەکەم ئەوش دوانی کە لەگەڵ خۆیان داوتکە یعنی من 3 نەفەر داوتەکەم هەندرانی ڕیاڵمەدید کاکە بە تەمانی بخەون بەیانی پێنجشەممەیە هەندرانی بەرشلۆنە ئەگەر لە لایڤەکەیان ماون بەیانیانی ئەوروپا لیگ پێشکەش ناکەم چاوەڕێ ئەوەمە بن تکایە ئەگەر هەندری فرانکفورتیشی بەیانی چاوەڕێ ئەوە مەکەم ناچۆ چۆن وەڵای باش بوو لە تۆپە بەرزەکانە وەڵای ئێوارە پێموتن لە تۆپە بەرزەکانە یەکێ لە چارەسەری ئەمیاری ئەمشە ئەوە بوو کاسیمیرۆ زۆر ئاهاتەوە کارێکەکە دەستی پێکرد وەسەتی ڕیاڵمەدریت ئەوی کە پێڵێن پاقاوەی بوو مۆدریچ لە پێشەوە بوو ڤالڤێردی لەلای ڕاست بوو کروس لەلای چە بوو کاسیمیرۆ ئێرتیکازێکی زۆر نەزم بوو یعنی لە تۆپە بەرزەکانی سیتیە کاسیمیرۆ کە لەیلەیە ئەو جوڵە تەکتیکی ئەنچیلۆتی باش بوو دواتر ئەنچیلۆتی بەدلەکانی نایە بوو بەڵام ئێمە هەموو وەصفەکان ناین بە ئەنچیلۆتی هەموو وەصفەکان ناین بە بنزیمە هەمووی ناین بە هەموو ڕاستە وەصفێکی تایبەتمانەیە بۆ میلی بۆ ڕۆدریگۆ بۆ کامافینگان بەڵام وەصفە گەورەکەین بە تاجەکە کاکە بەخوام درێسی خۆم ئەمە درێسەکەی بنزیمەش نێ دوای ناڵێن درێسەکەی بنزیمەی هەلگرتۆ بۆ خۆی ئەو ڕخەمی پێوە نییە ئەمە ئەمەی ئەو برادرە بوو یایمێ وتی ئەمشە ئیشی پێ بێ نازانم چۆن زانی کاک فەرهان ئەڵێ گواردۆلا بە پارە گەورە واللهی برام گواردۆلا ئەگەر هەندری گواردۆلای ئیعتیادی بڵە ڕیاڵ مەدرید پیرۆزتان بێ گواردۆلا دیسان هەڵی کرد ئیتر نقتە سەڕی دیار یەک کلیمەیتر ئێستا من
لو اني بلا 500 قسم بيني بلا ما ام حفتي رابردو انو بيش بيني بو يا لك شيء ام والله ما في كلمه امشي وجوتم امو ما استي سرك اقل بس عاد يخصبوا كما امو ما استي سرك استوروا بولا قام داوي لي بردك ام حالات مكر تمام مناقشه يعني داوي لي بردك ام حالات مكر بيش بيني كم حاله بو اگر تو هندري غوارديولاي ابي بلي غوارديولا غلطي كرت لبرانبر ريال مدريد نقطة سريعة. ماله والله متاج دفاعي سبب وزانية غير فلسفية وأو خسارة إسفارية كتير خراوينية. بخوا أو خسارة إسفارية كتير خراوينية. والله غوارديولا أقوله وياريا شانس نبوا إلى خيبة كلوب ونزلم حكم ونزلم هنا تدفاعي أو تدفاعي 100 مليون باونيا بغريش ده تخياري بيكا. أو إلى خيبة تدفاعي راسه تدفاعي راسك هي بوك جنية هين. دانیلو 5 میلیون یاو با چنی یاو با کانسیلو زینچینکو هي باشتین یاری کړو زینچینکو خرابیه تا دفاع راس یاری پکړو باشتین تا دفاع راس کانسیلو تا دفاع چپ یاری پکړو هیڅ کشه یی جینه بو امشو هیڅ کشه یی جینه بو الا فلسفی لیو ریال مدید تاکو تای پینا والله هیڅ بیانو یګنی هیڅ بیانو یګنی بو گواردیولا اتوانی برای لبرانبر چلسی والله جامکه تو خیر باشته بلوی گواردیولا انجام که تو خیلی باشتر بود. ها، بوزن نریتر. بلا میتر، ابی اعتراف کی پیپ گواردیولا لبردمی. من دائما رو پرسیار کن. برای تو باشین رهنر چی؟ الان باور زکه برود لکوتایی که در که لکوتایی که الان گیوز بجماره مایکی دیاره. تو لسرتای ور زکه پیپ نل باشین رهنر. لکوتایی ور زکه ابس تو باسی همو جیانی راینری مکه چون کبرات تاون نبود باش کم لاست حتا کوتای جیانی راینری همو ساله بدوره منی لبرو اسلم ورزه گواردیولا چو ریزی او راینرانی کش کریستیانی ل چمپیونز لیگا سال کو دوان و سیان و چوار و پنج و شش و حد سیانی سیانی بایر میونخ مان سیتیش اما چلما پنجم یا ششم حالا نه پنجم یا ششم ریال شش بد دیگر یک هک جارو لبرو یاسایی پنج بدل لکاتی آسایی و بدلی ششم لکاتی زیاد کرده. ایسوب را در ایون ریال بدر کردند با. مارسیلو چیه دی؟ صفری کی؟ که کبو صفری کم بنزیم تو پیال تو نیه با تو. که کارمند؟ او برایم شاید جا خو تصویری نکردوه. کل گل ریال مدرید گولی کرد. اوتم نه ولی پیش گل کش بود. اوتم گواردیولا تشکیل کی تیگا؟ بچه تکاری زیاد کلاوی دوره نه چکم تشکیل که ایتیه گا یعنی اما چی بو ام فلسفه لده یعنی یکی پشکشی با ریال مدید کرد ریال شایسته دوران بو کاک احمد ریال مدرید شایسته دوران بو لالیگاشی شایسته بو هموشتی بشه با او نازنه آکار درابله اله پوستکانی تر کاک ره بین او ویدیو او پیش بینیه تنها لو ویدیوی وره جیره تنها ابي لجير فيديو كا كومنت كربي كيت اسر شاشكا في كومنت كا اديت كرابي يان كاتك يبي يكسر ديال بخوا كاك جان تكاتا ليك بغدر لهاندراني تر مكان اگر وعد يا بدو هاندري برشلونه يان هاندري مان سيتي يان هاندري غوارديولا خلقي هاندري غوارديولا اتواني دعوتي كبابك مني كيت اعتياديه ادخو عزاد بي يقطو شوتي من بني بعلي رامي خم دم مشكو تو شوتی من بنی اعتیادیه به من نده واللهی افرم او چیه بو کاک محمد بهادین واللهی منش او دی منم بینی کم محرز گولکی احلا و همو کنه سقابی کم محرز گولکی کرد جمهور ریال مدید هستان چپلین لیان دو خماوت مو چپلین بو محرز دایوت نباب ریال مدید هشتا باوری یانه بو هشتا روحیت یانه بو ریال مدید کی باوری با خوی نامنه کسی کی کوتایی لیدره والله ریال مدید رسمی رودریگو بخانه سر شاشکت کایه بسر چاو او با او گواردیولا خوتوه ایش من با گواردیولا نیم با هر بخوی بخوی رسمی انجامك والله او رسم جوانا بخوا والله او رسم جوانا كاكا جگرا هو كاري كبوچوش ان خوشي بيت بلام اعتيادي لكاتي چروت بخوي ام رسم جوانا براسي بلام قينا ايكينو بالرودريغو كا اذا من بون منقص كان متاوبو بلام بكومنت يا باش تشي مشكله معنا كان كاكا دواي هاندراني غوارديولا لايفكي على ام خسينا ورزشيه نزم كي ام ابشتاني دانا بون منا لكتابه هي بنسري ام قصه ورز الشيكان قصه ناورز الشيكان
قسەکانی شیکەرەوە قسەکانی ناشیکەرەوە شتیوانە باب چی ئەوواڵێ داوای لێبوردەکەم کە شتە خۆم ئەمە شتێکی ناوەرزشیە بەس هەرێکم لە چ شوێنێکە هەیاڵە شیکەرەوە نابێ شووتی بخوا تکایە ئەوم بۆ بدۆزنەوانێ ئەگەر دوای هەلە مەدریت اینجا اما ریال مدرید ببی اصلی برزی مدریج و کریم بنزیما و وینیسیوس امریکا اینجا اگر او اصلی هم برز بایا خواه حالا که دی اصلی هایی برده کک اکر ریپلی و کومنتیش یکشتا ریپلی و کومنت یکشتا خوی اتوانم من بلم ابی شریکی تو ابی اوشتانگی بلا اوتن با اصلی کک سر حد او برادره زۆر جا خەڵک ڕخناگرن لە تۆ وەسفی ڕیاڵمەدی دەکەی بەخوا من خەتای من نییە وەڵی خەتای من نییە چی بکەم من لەم ساڵە هاتو من لای ڤۆیەوەکەم و لە یاریگانێت ساڵ ساڵی ڕیاڵمەدریدا ئێ من چی بکەم ئەی بۆ وەسفی لیڤەرپول ئەخر سەیریکە بردنەوەکانی ڕیاڵمەدی زۆر سەیرە وەڵی بردنەوە نییە لە یەک دەقەیا دوو گۆڵ بکەی لە مانسەتی و گواردیۆلا ئەخر ئەو بردنەوەیکی ئاسایی نییە یارەکە تەواو بوو هەست بە کرد درووێ هەست بە کرد خەوت خەوە خەو کاکە یاریەکەش لە پاریسە یاریەکە لە پاریسە ئاگاتە لەبێ یاری کۆتاییەکە لە پاریسە من شیکەرەوەیکی ناپرۆفیشنناڵم شووتیە خۆم لەگاتی با من باینا لە باسی سیتی نەکەم خۆ من سەیریکە سیتی لەم وەرزەیە ئاستێکی زۆر بەرزی پێشکەش کردووە سیتی یاریەکی زۆر جوانی پێشکەش کردوین سیتی لە پرێمیەر لیگا هێشتا یەکەم ئەمانە لە گەورەی و بەهێزی سیتی کەم ناکاتەوە بەڵام ئەبێت تو ئەوەش ببینی سیتی ئەمشەو سەرکەوت بوو بە هەڵەی پێپ گواردیۆلا ماڵ ئاوایی کرد ئەمە کورت بە کورتی و بە کوردی لەسەر سیتیە ئەمشەو سیتی چەندین هەلی گۆڵ هەبوو یاری پێشوو هەلێک دوان سیان چوار پێنج هەلی گۆڵی هەبوو بۆی کۆتایی بەیارەکە بێنێ سیتی خۆی لەم دوو یاریەیە یای بەردەستەوە یاری یەکەم هێرشبەر یای بەردەستەوە لەم یاریەشا پێپ گواردیۆلای بەردەستەوە یاری پێشوو منتان بینی گلەی لە گواردیۆلا بکەم یاری پێشوو منتان بینی ڕەخنەم هەبێ ئەم یاریەش ڕەخنەکە گواردیۆلایە هەڵەکە گواردیۆلایە کێشەکە گواردیۆلایە ئیتر هاندەری سیتی یا گواردیۆلا پێیان خۆشە پێیان ناخۆشە ئەمە حەقیقەتەکەیە کاک میر عومەر وەڵای مێندی ئەو گۆڵەی دەرهێنایەوە ئەوە بای گۆڵێک بوو بای هاتریکێ بوو کاکسیدا دەڵێن ڕیاڵ تاکەی وەڵام بە خۆتان ناکا وەڵای نازانم لیڤەرپول خۆ بگرەوە هاتین کاک شادیار مەهدی ئەڵێ باسی لیڤەر ناکەی کاک مستەفا لیڤەرپول وەسفم کردووە ئەزانم چەند باشن ئەزانم چەند خەتەرن ئەزانم یاریان چەند باشە بەڵام لە بەرامبەر ڕیاڵ مەدریدا وازم لێبێنە وازم لێبێنە ٢٨ مانگ حەزەکەی دوو ڕزەری قسەی لەسەرەکەم بەس من بڵێم چی لە ئێستەوە من تووشی مشکیلە بووم لە ئێستەوە من ئەزانم لیڤەرپول بە قوترە بە تاک و بە جەماعی لە ڕیاڵ مەدریت بەس ڕیاڵ مەدریت خەتەرە ئەتوانم بە یەک دەر شیکردەکە بۆکەم لیڤەرپول باشتر و بە قوتر و مهمتر و هەموو شتێکە بەس ڕیاڵ مەدریت سحری هەیە زۆر سپاس کاشکی من چاوی من ئازیزی من ئەخر وەڵاهی لەسەر مەوزوعی وەسفکردنی ڕیاڵ مەدریت من ئێستاکە ئەم قسەیە بۆ ئێوە ناکەم ئێستا مشی کردەوەکەم تەواو نەبوو ئەم قسانەی من برادەرێکی کاکە و قسانی تو هەمووی کۆپی ئێوتم یارەکە دیکەی تەواو بوو لێرە سەرین بەلایڤەکەیان لەکوێ کۆپیم کردووە ئەم قسانە ئەخر سەعاتێک قسە کۆپی ەکرێت و ویژدانتان ٥٣ دەقەی قساکەم چی کۆپی ەکرێت خۆ فلیمیش بێ کۆپی ناکرێت ئەمە یەک دوو ئێستاکە من ئەم قسانە بۆ ئێوە ناکەم ئەم قسانە تەواو نابوو ڕۆژێک کە دوانی کە بڕۆ سەیری کەرەوە بڕۆ لە یوتوب دشتەکان دانرێت سێ شیکەرەوە کار بکە گوێیان لێ بگرە قسەکان تەواو بوو مۆزوعەکە کۆتاییاو گوێ لە شیکەرەوەکان بگرەوانی بینسپۆر لە ئینگلیزەکان لە عەرەبیەکان بڕۆ سەیریم کەرەوە لە یاریزانە کۆنەکان بڕۆ سەیریم کەرەوە کەسێک ناڵێ وەڵام ڕیاڵ مەدریت ئەم شت ئەم موعجیزاناکە لەبەر ئەو هۆکارە هۆکاری نیە ها هیچ هۆکارێکی نییە ئەگەر گواردیۆلا وتی ئەو موعجیزانە ئیلاقەی بە کواڵیتی یاریزانەکانەوەیە ئێدەخۆ ئەمشەو کواڵیتی یاریزانەکانیش نەبوو ئەمشەو ئەگەر تۆ بڵێ ئیلاقەی بە عەقلیەت و بە ڕوحیەت و بەم شتەی یاریزانەکانەوە ئێخۆ یاریزانێکی لاو هاتووە ١٩ ساڵێک یانی سێرەکەی چۆن ئیلاقەی بە هاندرانەوە ئیلاقەی بە سانتیاگۆ برنابێو ژێرەکەی چیتیایە موگناتیزی تیایە سەقفەکەی چیتیایە لێزەری تیایە لێزەریاننا لە چاوی گۆڵچێکە ئەخر هۆکارەکەی چی بوو ئەم شتانە چی
اما ایت روحیت یک لتی پکیا دروز بو ناوی نیه هشتا ناو من بو دانه ناو الله کباب والله امر من کباب خو بو زنت امر کباب خو مخور من امر من کباب خو مخور دو لګل یو شکه کباب خو او کبابی ک رشت او شنه اگر لسلیمانی بی او بو او شونی ک لیم خورد اگر له هولر بی او بو شو کباب کباب هي ګور او نه حزن کباب بچوګنی کباب ګورې دو بستی ها دو بستی کان او ک حال یګی او ور دبی به کبابک آوایی بیا که حالی بیا آور دبی لبری مستحقی تو کبرایی او نزیرک بی او نبخیرد بی پیش بینی که ریال مادی سه به یک لمان سیتی با تو من چون کباب نامه کورم من چون دعوت ناکم کورم من چون خود و دور رفیق کو دعوت ناکم کباب تان بمی چون پیشوازی ناکم چون رسم لگل آنکم چون ویدیو لگل آنکم نه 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 تو مادم او نبخیردی مادم او نسي قوب الريال مدريدا مادم او نمهيمي مادم او نخبيري كباب دعوتي يمال لخزمت تاين كور اقل حزي لخواردني بانيش جگر وانش بس نا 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 موز اقل كبابك انت امال كبابي محشي ونظام چه نا كباب ابي كلاسيكي بي مودي لكونا حزما لابيتي تعزاني لكبابا خريب ببن بنا نا توال نين مكان كورتواش زور بار کورتوا چن گل ساسی دکر ولی که گره کار تالیب راست که راهین گوت من سو بیز ده سانتیاگو آسانی واللهی برا افرم علی بو که همین توس ام گلیگ علی بدام بو چو تیر بشکم بو که تیر بشکم کردو اشتا تیر بشکم نکردو علی که جان داوی لیبرد نکم مایکی حتا بردم مم زنی رادیوی بودم ریال مدید درکره اعتیادی با امش دور رادیو من هبه با امش رادیو من هبه که که ریال نه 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 ریال مدرید ویلی هاتو ام رادیو یعنی ریال مدرید زور احسایی با تو اما نی رادیو بخلق کردو ریال مدرید احسایی با تو اما نی خلق که توشی نخوشی خلق که توشی جلده کرد ریال مدرید خلق توشی جلده ها که با قرآن بخوا خلق توشی بشه که که وست پنداشاش در خیلی سر ختم لساعت که تاوی کم نه هزار کس نظر خدا چون بجام بیالم نزنم والله شو تی خوردن نه پروفیشنالانه اونجا علی که او برادرال ریال سحر باسه وای علی موبایل کشم شحلی تیانه ما نه نه تیاتی سای پانزی تیاتی باشه علی جو نیه کوره چون جوام نیه والله ريال مدريد طبعا بقى مش تام بيبلم برا استيجي و تام بيبلم تاسون بينوت تاسون ريال مدريد لكردستان زورتين هاندري مناقشه يعني من ببي ايش كمان وببي امانه ازاني ريال مدريد لكردستان زورتين هاندري جا امشو من دانشتم وتم لبيني شنرو ياريغاني تا زورتين هاندر املا املا وتم بخوابرا پیش بینه که من حالا به باشتر ریال مدرید سرکوه چکم یعنی او هندر زوره ام شوهاتا به این دلخوش بنو اکتیو و هر او فردنه و تمنان ریال مدرید ابه او اوان دلخوش شایسته بون ها بشایسته یک چک نبینم بله ریال مدرید شایسته سرکوت نبو شتیوانیه جا شایسته به شایسته نبی اول موضوع که نگوره خالی لواز ریال کروز بو زور سپاس کک زن حاجی کلا ال کورتوا خلاتی باشین یک کورتوا بچی وگر اما لوکا مودریچ تویتی کردو ال سی لوکا کاکا تویتی کردو کور دارو بر تویتی ان کردو والله بر افر اما مې بزنم باشین از اما ریال مدید اما چم نه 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 سوپرمن کای خو وای خو هات نه من هين مبت هيك اها سي او رقصك برادران ياريغانيت كاك او رقصي ميليتاو فينيسوس لهين دان را ولا بيجي ياريغاني دان ريال مدريد دان را او رقصه مان بخنا بيجاكو او رقصه مان بخنا بيجاكو اما هين ناي شي بو تشامبيونز ليغ باب زلم كي باشتين ياريزان ياريك او ني انوت
تا خۆماتم بەیگەڕام. کورتوا باشین یاریزانی یاریەکە بوو قەیناشایستەیە. با دوایی ئەو برادرانی پەیجەکانیان هەیە تکاتان لە یەکەم دوایی پۆستێک لەسەر چەند عەبدولقادر بکەن بڵێن شیکەرەوەیەکی ناپرۆفیشنالە لە کاتی لایڤەکانی شووتیە خوا. ئەعتیادیە بۆ ئەکتیڤی خۆتان پۆستە دەقەی چەند جا گریلیش هێنایەناوە دەقەی چەند هێنایەناوە وتم جا گریلیش هاتەناوە تەواو سەد ملیۆنی پێیراوە سیارەکە گۆڕێ هەمووی داوای کەبابەکە والله با منەگە لاپتۆپ بەکەشم فرۆشم بەشی ئێوە ناکەم وڵای کار عەبدولحەق قەهار بەخوا برا کەس دازانێ کاک محەممەد تۆ هەندری ریالی نەوەڵا برا من هەندری ریال نیم نەوەڵا من ئینتەرمیلانم من ئینتەرمیلانم بەڵام یعنی هەمومان ڕیالمەدیت بوونێ قەرزارینەوە تا من ئەمشۆ قەزەکەی خۆمم مایەوە ئەمشە و قەزەکەی خۆمم مایەوە ڕیالمەدی درێسەکەی بێفرڕیان لەبەرەوەی کام خۆمن هەندری ڕیالمەدی نیم حەق ئەڵێم بەڵام حەقیش ئەڵێم ڕیالمەدریت بە گەورەترین ئەنجام وە گەشتۆ یاری کۆتایی بە قورسترین ڕێگاوە هەموو یاریەک بە مععجززەیەکتیبی بڕیوە هەموو یاریەک بە کارەساتی خوڵقانوە یعنی ئەمەی کە ڕیالمەدی دیکە لە ئەوروپای خوێندنەوەی بۆ نییە لە دنیای تۆپی پیاشیکردنەوەی بۆ نییە لە زۆر قورساوە بکەی بەڕاستی ناکرێ بەڕاستی گرنگە هاندەری ڕیالمەدریت بێ کۆمەڵە ڕستم گرت بۆ ئەو ڕستمانم سوودی هەبوو بەکارم هێنا ئەمشە و تخوا بزانم بەکارم هێنا ڵایزانم بەکاریشم نێنا و کوا ڕستمە شیکردنەوەکانم ئەمە کاکەسێ و ڕستمەکە کاکەسەری کە دەقەی چەنە هەشتاونۆ حەە کاما ڤینگا مانستەر سیتی دیفاعی ناکە کورت چۆن نایکە کە ڕیالمەدی زەختی لێ کردی کە ڕیالمەدی دەستی ن بە دوگمەکەی ئاها گواردیۆلا دیفاعی ناکە کورە چۆن نایکە سەیریکە یەک و دوان و سییان و چوار و پێنج و شەش و حوت و هەشت و نودا بە دیاری زانەوە ئەو هەموو ملیۆنێ لەو ناوە دیفاعیەکەن کابا ڤینگە ئەفرم وەڵی ئەفرم کابا ڤینگە ئەو پاسە کەما ڤینگا پاسێکی زۆر نایە بۆ بنزیمە ئەوە گۆڵەکەی کرد ئەو ئافرم تاو کۆتای پێێنم زۆرم نەماوە زۆرم نەماوە ئەمیتریشیان پاس ئۆڤەرەکەی تر تخواسی ڕۆدریگۆگە ئەو یاریزانە پچکۆلێ لە بینی لاپۆرت و ڕۆبندیازەوە هەڵەسێ سەرێ لێ کارڕاخان ئەفرم کارڤاخان وت وتم لەوانەیە بیا بە کەما ڤینگا لەویایە بیا بەهین میلی تاو بەڵام نەیای ئۆڤەرەکەی کرد نەیای ئۆڤەرەکەی کرد وەڵام برا ئافرم وەڵای برا ئافرم ڕیال مەدریت شایستن پیرۆستان بێ سەرکەوتن ئێوە نەمرن ئێوە بەهێزن ئێوە نادۆڕێن ئێوە بەخۆتن ئێوە گەورن ئێوە شایستەی هەموو وەصفێکن ئیتر ئەگەر شیکەرەوەیەک هەبێ ئەگەر حەچ کەسێک قسە لەسەر یاری بکە وەصفی ئێوە نەکا لەم یاریانە کە ئەیبەنەوە وەڵای غەدر لە خۆیەکە وەڵای غەدر لە خۆیەکە وەڵای من یعنی تۆ سەریکە ئەگەر من پێش یاری بمووتایە ڕیال مەدریت ئەم شتانەکە دوایم توانی بڵم وڵای بڵاوەم سنجێ بەسکەکەسی ڕیال مەدریت بەم هەموو بارو دۆخۆ بەم خراپیەوە گۆڵی دیسانەوە گۆڵێکی لێ کراوە نزیک بۆ لە لێواری مەرگ و دیسانەوە زینەوە کاکە وڵای نابێسەتان بێشێنم وڵای ڕیال مەدریت ١٠٠٠ کەس هەندری ڕیال مەدریت لەسەر خەتە هێشتا لە ٣٠٠٠ هاو بۆ ١٠٠٠ ئەو نایانێ بخەون دڵیان خۆشە نایانێ بخۆن دەست چی بکەم کاک چۆن بەجێتان بێڵم لایڤیترتان بۆ بکەمەوە تەمەن هەندرانی ڕیال مەدریت گلەی ئەوە شیانی ئەلە نێمە لیگەمان برتۆ لایڤ نەکردەوە جەژن بوو عارفە بوو مەشغۆڵ بووم ئەم بیانم ئەڵە ژووری خۆگۆڕینی ڕیال مەدریت لە هۆڵی ئۆسکارە چێ بۆ چی بووە حەفلەیە کاک هاوسەر ئەدەی بابزان چی بووە ژووری خۆگۆڕینی ڕیال مەدریت ئەم هەموو ڕسم و هەرایە هەمووی ڕاکە نەدەی بەخوا برا مهمە هەندری ڕیال مەدریت بێ هەلە هەلە وەڵای برا ڕاستەکەی لێدەوە چیە و هەرایە هەمووی ڕووتوشتن سەیری مەکەن خراپە وەڵای سەیری مەکەن ئەو چییە خاولی پێ ئەو خاولێ لابە
چهرهایکه که کنن حقی هنیه خوان گوری اروپان گوری اروپان او پینتوسا او پینتوسا یاری زن کن پی بچو کن بی اول تیوبش که ولی راست که با کاتی تیوبش که او ساعتی کو پنج دقیقه لسر ختم مدریس باهاش که با پینتوسا لبرو ولی اولیا قی مهمانه هی توی مال آوابه دست خوش به چهرهای که رودریگو با عالمی برازیل و وینیسیوس کورتوا او رقص زور زور جوانه مندی وینیسیوس میلیتاو همیان لسر یک هینه لپرن سسی مندی که مندی که که جمعن توی پشکه که کم پیروز الهندرانی ریال مدرید بختی که باشتر بو هندرانی گواردیولا ام شودی سانوه به حالی گواردیولا من سیتی چمپیونز دیگی نبرد لبرانبر در ریال مدید بشتیک بردیوه که کز نزانه چیه دیسانو پیروز الهندرانی ریال مدید استلای وکم دقسته و تیرو پشککه هکم بو یک کز داره چه اوش اطوانی دو کز دگل خویا بینه تکایه سو پنجا کز نامن نیربله بو من داره شو بو یک کز داره چه شوی که خوش 28 پنج یاری کتایی چمپیونز لیگا لیورپول ریال مدرید لپاریس خواتن لگل سر میشانن.